هەڵبژاردنی چواردەهەمین خولی سەرۆکایەتی ئێران نزیک دەبێتەوە. لێدوان و ڕەفتاری کاندیدەکان و ستافەکانیشیان کاردانەوە بە دوای خۆیدا دەهێنێت و لێکدانەوەی جیاوازی بۆ دەکرێت. لە نوێترین پێشهاتدا و لە میانی گفتوگۆی تەلەڤیزیۆنی مەسعودی پزیشکیان و ستافەکەی لەگەڵ چەند پسپۆڕێک بۆ باسکردنی دۆخی وڵات و پلانەکانیان بۆ ئایندە لە ئەگەری بەدەستهێنانی پۆستی سەرۆکایەتی کۆمار، ئەندامێکی ستافەکەی پزیشکیان وتەکانی یەکێک لە پسپۆڕەکانی بە کێشەی تایبەتی ناوهێنا و بە تووڕەییەوە مایک و بیستۆکەکەی بە ڕووی ستۆدیۆکەدا هەڵدا و بەرنامەکەی بەجێهێشت. ئەم ڕەفتارە کاردانەوەی بەدوای خۆی داهێنا و بەشێک لە چاودێران پێیان وایە بۆ گەرمکردنی بانگەشەی هەڵبژاردنەکان و بوون بە سەردێری ڕۆژنامەکان بووە. لە بەرانبەردا بەشێکی دیکە پێیان وایە ئەم ڕەفتارە کاریگەری نەرێنی لەسەر دەنگەکانی مەسعود پزیشکیان دادەنێت کە بە تاکە کاندیدی بەرەی ڕیفۆرمخوازەکانی ئێران دادەنرێت و بە کەسێکی لاواز بەرانبەر بە ستافەکەی نیشانی دەدات کە نەدەتوانێت کۆنترۆڵیان بکات و نە پارێزگاریان لێ بکات. هاوکا دوابەدوای ڕووداوەکە عەلی ڕەزازاکانی کە یەکێکی دیکەیە لە کاندیدەکانی پۆستی سەرۆکایەتی لە تویتێکیدا لە تۆڕی کۆمەڵایەتی ئێکسەوە بڵاوی کردەوە. فڕێدانی مایکی ئەندامی ستافەکەی پزیشکیان خەڵکی خستەوە بیری فڕێدانی مایکی ڕۆژنامەنووسان لەلایەن وەزیرێکی حکوومەتەکەی حەسەن ڕۆحانییەوە. وتیشی لە ئێستادا کاتێتی یادێک لە ڕووداوە ناخۆشەکانی ئەو 8 ساڵە بکەینەوە کە حکوومەتەکەی ڕۆحانی بەسەر هاوڵاتیاندا هێناویەتی و کابینە پێشبینیکراوەکەی مەسعود پزیشکیانیشی بە کابینەی سێیەمی حکوومەتەکەی ڕۆحانی ناوە. لە لایەکی دیکەوە مستەفا پوورمحەممەدی کە کاندیدێکی دیکەی سەرۆکایەتیە بە دەرخستنی کچێکی خۆی بە ناوی منیرە وەک پسپۆڕی ئابووری سەرنجی چاودێرانی بەلای خۆیدا ڕاکێشاو ڕووبەڕووی ڕەخنەبوویەوە بەوەی ناوبراو بۆ بەڕێوەبردنی کابینە حکومیەکەی پشت بە کەسە نزیکەکانی دەبەستێت و بە نیشانەی نیازی ناوبراو بۆ قۆرخکاری دایان ناوە. پێشبینی دەکرێت ئەم کاردانەوانە ڕوو لە هەڵکشان بکات بە تایبەت کە دیبەیتی ڕاستەوخۆی کاندیدەکان لە پەخشی ڕاستەوخۆدا دەستی پێکردووە و لە یەکەمین کاردانەوەشدا چاودێران بڵاویان کردەوە کە پرۆسەکە لە نەبوونی پسپۆڕاندا بەلاوازی تێدەپەڕێت و ناتوانێت وەڵام بۆ پرسیاری دەنگدەران وەربگرێتەوە. چاودێرانی پرۆسەی سیاسی ئێران بە خوێندنەوە بۆ مێژووی هەڵمەتی بانگەشەکانی سەرۆکایەتی باس لەوە دەکەن ئەگەری زۆری هەیە لەگەڵ نزیکبوونەوە لە وادەی هەڵبژاردن بەشێکی کاندیدەکان لە بەرژەوەندی ڕکابەرەکانیان بکشێنەوە و مەسعود پزیشکیان لە بەرەی ڕیفۆرمخوازەکان و هەریەکە لە مستەفا پوورمحەممەدی و محەممەد باقر قالیبافیشیان لە بەهێزترین کاندیدەکان بۆ ڕۆژی دەنگدان پۆلێن کردووە.